جستا چالاک دکاتو خانکان نوی دکاتو کار دکات بۆ دروست کردنی یادوەری نوێ و یادگە بەهێز دەکات کۆئەندامی بەرگری جەستەش بەهێز دەکات خەوی قوڵ باشترین کات بۆ پشوودانی مرۆڤ هەموومان پێویستمان بەوەیە کە ڕۆژانە 8 بۆ 9 کاتژمێر بخەوین بەڵام ئەوەی نایزانین لەسەر خەو ئەوەیە کە لە کاتی خەودا جەستە بە قۆناغێکی جیاوازی سووڕی خەودا تێپەڕ دەبێت خەوی سووک کە پێی دەوترێت نەن ڕیم لەگەڵ خەوی قوڵ کە پێی دەوترێت ڕیم ئەم دوانە قۆناغەکانی سووڕی خەوت هەمووان کاتێک دەخەوین سەرەتا بە خەوی سووک دەست پێدەکەین خەوی قوڵیش لە قۆناغی کۆتایی خەوی سووکدا ڕوو دەدات بۆ ئەوەی کەسێک لە خەوی سووکەوە بچێتە خەوی قوڵ نزیکەی 90 خولەکی دەوێت لە قۆناغی خەوی سووکدا کردارەکانی جەستە وەک ترپەی دڵ هەناسەدان جوڵەی چاو بەرەبەرە خاو دەبنەوە ماسولکەکانیش پشوو دەدەن لەی گەرمیلاش دادەبەزێت تا دەبێت بە خەوی قوڵ خەوی قوڵیش بارێکە تیدا جەستە و مێشک هێواش دەبنەوە پێشی دەوترێت خەوتنی شەپۆلی هێواش کە بەرپرسیارە لە چارەسەرکردنی جەستە و نوێکردنەوەی خانەکان و بەهێزکردنی کۆئەندامی بەرگری جەستە خەوی قوڵ لە شەواندا ڕوو دەدات بەتایبەتی ئەگەر بۆ ماوەیەکی باش خەوت بێتیت جێی سەرنجە لەو جۆرە خەوەدا ئەگەر ژاوەژاوی ژەبێت هەرگیز خەبەرت نابێتەوە هەروەها ئاستی لێدانەکانی دڵ و هەناسەدان دەگاتە نزمترین ئاست ماسولکەکان و چاو شەپۆلەکانی مێشکیش بە تەواوەتی خاو دەبنەوە خەوی قوڵ کار دەکات بۆ دروستکردنی یادەوەری نوێ و زەخیرەکردنی و یادگە بەهێز دەکات یارمەتیدەرە بۆ پاراستنی تەندروستی مێشک و باشترکردنی ئەمە جگەلەوەی بەهۆی پشوودان و بیرکردنەوەوە میتابۆلیزمی گلوکۆز لە مێشکدا زیاد دەکات ڕۆڵێکی گرنگی هەیە لە دەردانی هۆرمۆنی گەشە یارمەتیدەرێکی باشە بۆ گەشەکردنی شانەکان و نوێکردنەوەی خانەکان هەروەها خەوی قوڵ جەستەمان چالاک دەکات و زەمان دەدات کۆئەندامی بەرگری جەستەش بەهێز دەکات لەبەرەوە زۆر گرنگە بە قوڵی بخەوین تاوەکو پشوو بە جەستە و مێشکمان بدەین بۆ ئەوەی بە قوڵی بخەوین کۆمەڵێک شت هەیە کە پێویستە ڕەچاویان بکەین وەک وەرزشی ڕاکردن و مەلەکردن پەیڕەوکردنی سیستەمێکی خۆراکی تەندروست خۆشتن بە ئاوێکی گەرم پێشخەوتن بەکارنەهێنانی مۆبایل و دوورکەوتنەوە لە بەکارهێنانی کافاین و لەوانەش گرنگتر جۆری ئەو دۆشەکەی کە لەسەری دەخەوین کاریگەری تەواو لەسەر ئەو بابەتە دروست دەکات وێڕای هەموو ئەوانەش کەسانێگەن لە کاتی خەوی قوڵدا ڕوبەڕووی کۆمەڵێک کێشە دەبنەوە لەبەرەوە لە خەوی قوڵ دەترسن بۆ نمونە هەندێک کەس بەدەم خەوەوە دەڕۆن و خەبەریان نابێتەوە هەندێک میز دەکەن بەخۆیان هەندێک لە خەودا نان دەخۆن و ئەستی پێناکەن یاخود کاتێک بە خەبەر دێنەوە هەموو جەستەیان سەڕ دەبێت تۆ تا ئێستا چوویتە تەخەوی قوڵ